ئێستا لە نەخۆشخانەی گشتی شەهید شەوکەتم لە قەزای سەیدسادق کەمێک لە لەمەوبەر بەهۆی ڕووداوێکی تەقەکردنەوە لە گوندی گرێزەی سەر بە قەزای سەیدسادق چەند کەسێک گیانیان لەدەستدا و چوار کەس لە ئەو کەسانەی گیانیان لەدەستدابوو گەیەنراوەتە نەخۆشخانەی گشتی شەهید شەوکەت لە قەزای سەیدسادق من قسەم لەگەڵ کارمەندی ئێشکگر کرد لە نەخۆشخانەی گشتی شەهید شەوکەت لە سەیدسادق بەرزان خالید پێی ڕاگەیاندم بەهۆی ئەو ڕووداوەوە چوار کەس چوار تەرم گەیەنراوەتە نەخۆشخانەی گشتی شەهید شەوکەت کە سیانیان ئافرەت بوون و دانێکیان لە ڕەگەزی نێر بووە کە تەمەنی 20 ساڵە ئەو کەسانی کە لێرە تەرمەکانی نێراوەتە ئێرە تەمەنەکانیان لە نێوان 8 ساڵ بۆ 49 ساڵدایە و جگە لەم دوو لەم چوار تەرمەش دوو تەرمی تر هەر لە گوندی گرێزەوە ڕاستەوخۆ براوەتە پزیشکی دادی سلێمانی کە ئەوانیش هەر ئەندامی هەمان خێزانن بەهۆی ئەم ڕووداوەوە شش کەس گیانی لەدەستداوە من بۆ زانیاری ورتر دەربارەی ئەم ڕووداوە پەیوەندیم کرد بە ئەفسەرێکی لێکۆڵەرەوە لە هێزە ئەمنیەکان پێی ڕاگەیاندم کە بەهۆی ئەم ڕووداوەوە پێنج ئەندام لەو خێزانە گیانی لەدەستداوە و دوا کەسیان کە ئەمان پێیان وایە و گومانیان لەسەر ئەوەیە کە ئەم بکوژی ئەو پێنج کەسە بوو بێت تفەنگەکە لە ملیا بووە و بەخۆیەوە شش کەس لەم خێزانە گیانیان لەدەستداوە دوای ئەوەی کە تەرمەکان گەێنراوەتە نەخۆشخانەی گشتی شەهید شەوکەت لە سەیدسادق تەرمەکان ڕەوانەی پزیشکی دادی سلێمانی کراون و ئەوەی کە بە من ڕاگەیەنراوە جۆری سیلاحەکە لە جۆری کڵاشینکۆف بووە لە گوندی گرێزەی سەر بە قەزای سەیدسادق بووە گوندەکە بە دووری 4 کیلۆمەتر دەکەوێتە بەشی باکووری قەزای سەیدسادق جگە لەمەش ئەو هێزە ئەو ئەفسەرە پێی ڕاگەیاندم کە ئەم کەسەی کە بکوژی ئەو پێنج هاوڵاتیە هەر خۆی ئەندامی هەمان خێزانە و لەگەڵ ئەواندا دوای ئەوەی کە دەستڕێژی گولەی لە خێزانەکەی کردووە ئەو پێنج کەسەی ئەندامی خێزانەکەی کردووە خۆشی کۆتایی بە ژیانی خۆی هێناوە.